بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. كتاب الصلاة، بابەتەکانمان گەشتە بەشی نوێژ. الصلاة المفروضة خمس، نوێژە فەرزەکان پێنج نوێژن. یەکەمیان الظهر، یەکەمیان نوێژی نیوەڕۆیە. وأول وقتها زوال الشمس، و یەکەم کاتی نوێژی نیوەڕۆ لادانی خۆرە لە ناوڕاستی ئاسمان. وآخره إذا صار ظل كل شيء مثله بعد ظل الزوال، و ئاخری کاتەکانیشی ئەوەیە کە ئەگەر سێبەری هەر شتێک بە قەدەری یان بە ئەندازەی خۆی پێهاتەوە، دوای ئەو سێبەرەی کە ئەمێنێ لە کاتی ئیستیوایە یان لە کاتێکە کە خۆر لە ناوڕاستی ئاسمانە. والعصر، نوێژی عەسر دووەم نوێژی نوێژە فەرزەکانە. نوێژی عەسر دووەم نوێژە لە نوێژە فەرزەکان. وأول وقتها الزيادة على ظل المثل، یەکەم کاتی نوێژی عەسر ئەوەیە کە سێبەری هەر شتێک بە ئەندازەی خۆی بێت پێدێتەوە بە تۆزێک زیاتر، تۆزێک لە سێبەری خۆی زیاتر، ئەوەتر یەکەم کاتی نوێژی عەسر دەستی پێکە. وآخره في الاختيار، نوێژی عەسر کاتی اختیاری هەیە و کاتی جەوازی هەیە. کاتی اختیارەکەی ئاخرەکەی ئەوەیە کە سێبەری هەر شتێک دوو ئەندازەی خۆی پێدێتەوە، و کاتی جەوازیشی بۆ کەسێک عوزری هەبێ حتا غروب الشمس، وفي الجواز إلى غروب الشمس، لە کاتی دروستێتیە حتا وەکو خۆر ئاوا ئەبێ. والمغرب، سێم نوێژ لە نوێژە فەرزەکان نوێژی مەغریبە. ووقتها واحد، نوێژی مەغریب یەک کاتی هەیە. وهو غروب الشمس، ئەویش ئاوابوونی خۆرە. کاتێ خۆر ئاوا ئەبێ نوێژی مەغریب دەستی پێ ئەکا. وبمقدار ما يؤذن ويتوضأ ويستر العورة ويقيم الصلاة ويصلي خمس ركعات، وەختەکەی ئەوەندەیە بە ئەندازەی ئەوەی کە کەسێک بانگێک بدا، پاشان دەستنوێژێ بگرێ و ستری عەورەتی خۆی بکە بۆی ئامادەی نوێژ ببێ و قامەتی نوێژ بکە و پێنج ڕکات نوێژ بکە، سێی فەرز و دووی سوننەت، ئەوە ئیتر کاتی نوێژی مەغریب تەواو ئەبێ. ئەمە بە مەزهەبی تازەی ئیمامی شافعی. مەزهەبە کۆنەکە هەتا شەفەقی ئەحمەر ئاوا ئەبێ، هەتا سوورایی خۆر ئاوا ئەبێ هەر نوێژی مەغریب ئەمێنێ. بەڵام بە مەزهەبی تازەیە ئیمامی شافعی ڕەئی وایە تقریبا بە ئەندازەی 25 دقە تا نیم سەعات وەقتی نوێژی مەغریب ئیتر کۆتایی پێدێ. نوێژی عیشا یەکەم کاتی ئەوەیە کە إذا غاب، وأول وقتها إذا غاب الشفق الأحمر. طبعا نوێژی عیشا چوارەم نوێژە لە فەرزەکان لە ڕۆژێکە، لە شەو ڕۆژەکە. یەکەم کاتەکەی ئەوەیە کە شەفەقی ئەحمەر ئاوا ئەبێ، یعنی سوورایی خۆر ئاوا ئەبێ. وآخره في الاختيار، ئەمیش اختیاری هەیە و جەوازی هەیە. لە کاتی اختیارەکەی تا سێکوتی یەکەمی شەو، و لە کاتی جەوازەکەشە يعني وآخره في الاختيار إلى ثلث الليل، طبعا ثلث الليل الأول، ويعني كاتي سێکوتی یەکەمی شەو. وفي الجواز، و لە کاتی جەوازە يعني کاتی دروستێتیەکەشی إلى طلوع الفجر الثاني، حتا وەکو بانگی بەیانی، حتا فەجری ثانی کە بانگی بەیانیە، یعنی نوێژی بەیانیە. پێنجەم نوێژ لە نوێژەکانی شەو ڕۆژ نوێژی بەیانیە. سێمە زۆر جاواتی ئەگەین یەکەم نوێژ نوێژی بەیانیە، بەس خۆی پێنجەم نوێژە، ئاخر نوێژە لە شەو ڕۆژەکە. والصبح، نوێژی بەیانی پێنجەم نوێژە. وأول وقتها طلوع الفجر الثاني، یەکەم کاتی ئەوەیە کە فەجری دووهەم، فەجری صادق هەڵبێت، و ئاخرەکەشی لە اختیارە هەتاوەکو دنیا تەواو ئیسفار ئەبێ. وآخره في الاختيار إلى الإسفار، يعني هەتا دنیا ڕووناکە بێتەوە، یعنی ڕۆشنە بێتەوە. وفي الجواز، و لە جەواز و درۆستیتیشە نوێژی بەیانی کاتەکەی ئەمێنێت تا إلى طلوع الشمس، وفي الجواز إلى طلوع الشمس، دروستیشە بۆ کەسی عوزری هەبێ هەتا خۆر هەڵدێت. ئەمە کاتەکانی نوێژە. ئێستا ڕۆینە سەر فصل وشرائط وجوب الصلاة ثلاثة أشياء. بۆ واجببوونی نوێژ سێ مەرج هەیە. مەرجی یەکەم ئیسلام بوون، الإسلام مسلمان بوون، والبلوغ بالغ بوون، یعنی پێگەیشتن بۆ کچ و بۆ کوڕ، والعقل واتا ژیری، وهو حد التكليف، ئەمەشە حەدی تەکلیفە. طبعا کە ئێمە وتمان ئیسلام، کەوابوو کافر نوێژی لەسەر نییە، نوێژ چی بکە و کافرە. کە ئەڵێن بالغ، کەوابوو مناڵ نوێژی لەسەر نییە، بەڵام ئەسڵ وایە مناڵ بۆ فێربوون هەر لە 7 ساڵانەوە ئەمری پێ بکەی و لە 10 ساڵان زەختیشی لێ بکەی بۆ ئەوەی بیکا، بۆ ئەوەی ڕابێ لەسەرکردنەکەی. بەڵام کە بالغ ئەبێ واجب ئەبێ لەسەری. کاتێ ئێمە ئەڵێن عەقڵ کەوابوو لەسەر شێت نوێژ واجب نییە، کەوابوو لەسەر شێت نوێژ واجب نییە. والصلوات المسنونات خمس العیدان، نوێژە سوننەتەکان پێنجن، یەکەمیان یان یەکەم و دووەم جەژنی ڕەمەزان و جەژنی قوربان. والکسوفانی، خۆرگیران و مانگیران. والاستسقاء، نوێژە بارانە. ئەمانە لە لای ئیمامی شافعی نوێژی سوننەتن. والسنن التابعة للفرائض، ئەو نوێژانەی کە پاشکۆی نوێژە فەرزەکانن، 17 رکعە، چەند ڕکاتە؟ 17. رکعتا الفجر، دوو ڕکات پێش نوێژی بەیانی. وأربع قبل الظهر، چوار پێش نوێژی نیوەڕۆ. وركعتان بعده، دوو ڕکعات پاش نوێژی نیوەڕۆ. وأربع قبل العصر، چوار لە پێشی نوێژی عەسر. لە دوای نوێژی عەسر نییە، لە دوای نوێژی بەیانیش نییە. ئەوە تاوتی ركعتا الفجر پێش نوێژی بەیانی، دوای نوێژی بەیانی نییە. و هەروەها چوار بۆ نیوەڕۆ هەیەتی، پاشی هەیە و پێشیشی هەیە. پێشی چوار و پاش دووی باس کردووە، بەڵام ئەتوانی چواریش بکەی. أربع قبل العصر، چوار پێشی عەسرمان هەیە، دوای نوێژی عەسر نیمانە. وركعتان بعد المغرب، دوو ڕکاتیشمان دوای نوێژی مەغریب هەیە. پێشی نوێژی مەغریبیش دوو ڕکاتی سوننەتمان هەیە، بەڵام سوننەتێکی غیر مؤکدەیە، سوننەتێکی مؤکدە نییە، غیر مؤکدەیە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حدیثی صحیحا کە فەرموویە صلوا قبل المغرب، صلوا قبل المغرب، صلوا قبل المغرب لمن شاء. و هەروەها پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چاوەڕوانی ئەصحابەکانی کردووە لای دوای بانگی مەغریب کەوا نوێژ بکەن، خۆی نەیکردووە بەڵام چاوەڕوانیانی کردووە ئەوان بیکەن. وثلاث بعد العشاء، سێ ڕکات لە دوای نوێژی عیشا. يوتر بواحدة منهن، یعنی یەکێکیان ئەکەی بە نوێژی ویتر، یەکێکیان ئەکەی بە نوێژی ویتر. وثلاث نوافل مؤكدات، سێ نافلەمانەیە زۆر زۆر مؤکدەن. صلاة الليل، شەو نوێژی. طبعا ویتریش هەم شەو نوێژیشە، ویتریش هەم شەو نوێژیە. وصلاة الضحى، و هەروەها نوێژی چێشتەنگا. وصلاة التراويح، نوێژی تەراویحیش ئەوەی کە لە ڕەمەزانە ئەنجامەدرێ لە دوای نوێژی عیشا دەستی پێکەن، ئەشتوانن دوای بخەن بۆ هەر کاتێکی شەو، بەڵام لەبەرەوەی لە مزگەوتە خەڵک زۆربەی جار گەرموگوڕە بۆی هەموو خەڵک بیکا لە دوای نوێژی عیشا دەستی پێکا. هۆی ئەگینا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم تەراویحی خستۆتە دوای دوو کوتی شەوار. ئەگەر تۆ لە ماڵەوە بیکەی باشتر وایە تا دوای بخەی باشترە. ئەگەر بزانی شەو دێیتە خەبەرا بۆ پارشێوە ئەوانە تۆزێ زووتر بێ خەبەرا ئەو کاتە نوێژی ویترەکە بکەی یان نوێژی تەراویحەکە گشتی ویترەکەش بخەیتە ئەو کاتە باش.